22 جار هێرش کراوەتە سەر هەرێمی کوردستان لێژنە پێکهاتووە یەک لێژنە ڕووبەڕووی سزا نەکراوەتەوە یەک کەس ناوی ئاشکرا نەکراوە بۆیە ئێمە ناوەکانی ئاشکرا نەکرێن دەزانین هیچیان لە حەشدی شەعبی کەمتر نین. ڕوون و ئاشکرایە ئەمە بۆ لێدان لە ژێرخانی ئابووری هەرێمی کوردستان بۆ خۆشگوزەرانی و بابەتی هاوڵاتیان هەموو ئەوانە پێمان دەڵێت کە دۆخەکە نزیک دەبن لە پێکهێنانی حکوومەتی عێراقی و حکوومەتی هەرێمی کوردستان فشارەکان بەردەوامن بۆی سەر حکوومەتی هەرێمی و بزاتن بەسەر پارتی دیموکراتی کوردستانیش ینی دەزانن پارتی دەسەڵاتی یەکەم و ئەو بابەتانەی کە هەیە ئەو خاوەنی کارەبا و ئاو و ژێرخانەی ئابووری بە پتەوەی کە لە هەرێمی کوردستان هەیە فشارەکە بۆ هەرێمی کوردستان بۆیە بەڕاستی ئێمە دەکرێت لەم لەم چرکە ساتەدا خەڵکی هەرێمی کوردستان تێکڕا ناڕزای دەربڕی لەسەر ئەم بابەتەیە چونکە بابەتەکە ئێمە کارەبا 24 کاتژمێریمانەیە دۆخی کوردستانمان بەرەو ئاراستەیەکی سەقامگیردا دەڕوات کەچی ئەوان دەیانەوێت ئاسایش و ئەمنیەت و ژێرخانی ئابووریمان تێک بدەن لە هەمان کاتیشدا و نامانەوێت ئێمە وەکو پارتی دیموکراتی کوردستان ئێمە وەکو لایەنی سیاسیەکانی تر ئێمە ببینە ینی space ی زیاترمان هەبی بۆشایی لە نێوان دروست بێ دەبێت ئەم هێرشە تیرۆریستیانە ئەگەر دەستی ناوخۆی تێدا نەبێ دەبێ لایەنە سیاسیەکان یەک بخا بۆ ئەوەی بە یەک دەنگەوە ڕووبەڕووی ئەم هێرشە تیرۆریستانە ببنەوە کە لە ناو عێراقەوە ڕووبەڕووی هەرێمی کوردستان دەکرێتەوە جا بە بابەتی فشار بێ بە بابەتی لێدان بێ لەو سەروەتە گەورانەی کە هەرێمی کوردستان بەرەو قۆناغێکی سەربەخۆیی دەڕوا لە بابەتی کارەبا و کۆمەڵێک شتی ترە بۆیە هەموو ئەوانە پێمان دەڵێت هەرێمی کوردستان دەبێ یەکدەنگ بێ لە ئاستی بەرپەرچدانەوەی هەر هێرشێکی لەم جۆرەیە لە ناڕەزایەتی دەربڕین لە ئاستی نێودەوڵەتیە و دەشخاتە ڕووی کە هەرێمی کوردستان سەقامگیریەکەی لە ڕووی ینی پارێزگاری ناتوانانی ئارام نییە ناتوانانی خۆمان پارێزی لە ڕووی ئەمنیەوە بۆیە ئەوەش لایەنە پەیوەندیدارەکان یانی لایەنی قونسوڵخانە و وڵاتانی بیانی کە لێرەن بەتایبەتی ئەمریکا دەبێت ڕۆڵ بگێڕی لەم بابەتێ بۆیە لایەنە سیاسیەکان دەبێت بەیەک دەنگەوە ڕوبەڕوی عێراق بنەوە عێراقیش ئیتر لە عێراق قبول نەکرێ هەر جار و بە بیانوویەک و هەتاوەکو ئێستا لە ماوەی 22 جار هێرش کراوەتە سەر هەرێمی کوردستان لێژنە پێکهاتووە یەک لێژنە ڕوبەڕووی سزا نەکراوەتەوە یەک کەس ناوی ئاشکرا نەکراوە بۆیە ئێمە ناوەکانی ئاشکرا نەکرێن دەزانین هیچیان لە حەشدی شەعبی کەمتر نین.